شاهان گەیم giveaway ەکی زۆر ناوازە لە تەلەگرامەکەی خۆیان دادەنێن. چۆنە کاتێ offer ێکی یاریەک بەردەست دەبێت تۆ یەکەم کەس نامە بنێری ڕاستەوخۆ giveaway ەکە دەبەیتەوە، واتە نابێتە تیروپشک، تۆ یەکەم کەس بی لە ناردنی نامەکە بۆ ئەو یاریە ڕاستەخۆ giveaway ەکە دەبەیتەوە، کە giveaway زۆر زۆر ناوازەیان هەیە. بۆ من تۆ یاریەکت دەوێ نامە بنێرت خێرا یاریەکە دەبێتە هی تۆ. Game Pass یان هەیە 8 مانگ و 20 ڕۆژ بە 32,000 دینار، Game Pass ی 4 مانگ و 21 ڕۆژ بە 22,000 دینار. وەروە account ی PlayStation Plus یان هەیە Extra و Premium ەکە کە لە کوردستان دەبێتە Deluxe، 12 مانگ Deluxe تەنیا 32,000 دینار، واتە یەک ساڵ بە 32,000 دینار کە زۆر زۆر ناوازەیە. لینکی تەلەگرامەکەیان لە description دادەنێم، سەردانیان بکەن. gamer انی کوردستان بەخێر بێن بۆ ئەڵلقەیەکی نوێی پرۆگرامی 01 ژیری. خۆم بە خۆشحاڵ دەزانم لە ئەڵلقەی ژمارە 206، 14 مانگی 6 2024 لەگەڵتانم. تکا دەکەم دگمەی like، subscribe لە بیر نەکەین. با دەست پێ بکەین. گەورەترین یاریەکانی کە لەم هەفتەیە بڵاو دەکرێنەوە هەریەکە لە یاریەکانی Still Wakes Deep، یەکێکە لەو یاریانێکەوە لەسەر Game Pass بەردەستە، لەسەر PlayStation 5 بەردەستە و بڕیارە لەم هەفتەیە 18 مانگ بەردەست بێ. Still Wakes the Deep یاریی تەواو single player ە، چیڕۆکیە، چیرۆکێکی ترسناکی هەیە و چیرۆکی پیاوێک دەگێڕێتەوە لە ناو کێڵگەیەکی نەوت کار دەکە لە ناوەڕاستی دەریایە. دەچێتە ناو شوێنی کارەکەی، دەبینێکەوە شتێک تەواو نیە، دەیەوێت لێکۆڵینەوە بکە کەوا چی ڕووی داوە. واروەها زۆر بە ستایڵی یاریەکانی Outlast دەچی. پێم وایە یاریەکە کەوا chance ێکی باشی هەیە بتوانێت سەرکەوتوو بێت، چونکە ژمارەی ئەو یاریانەی لەسەر بیرە نەوتی ناودەریا هەن زۆر زۆر کەمن. هیوادارم ئەو یاریەش ناوازە بێت. یاری Warhammer 40K Boltgun Forges of Corruption لەم هەفتەیە بڵاو دەکرێتەوە. شتێکی نوێیان بۆ زیاد کردووە، ستایلێکی پیکسلی هەیە هاوشێوەی یاریەکانی پێشووی Doom، بەڵام لە هەمان کاتیشدا Warhammer ە، ستایلی چۆن دەڵێ جیهان و چیرۆکی Warhammer و theme ی Warhammer ە. لەم هەفتەیە گەورەترین شت کە بڵاو بکرێتەوە یاری Elden Ring Shadow of the Erdtree، یەکێکە لە گەورەترین DLC ەکان. نرخی DLC ەکەی 40 دلارە، کەواتە FromSoftware شتێکی زەبلاحی لە بۆ یاری Elden Ring زیاد دەکەن. جا زۆر قسە هەیە لە ئۆنلاین کە ئەو DLC ە چەند گەورەیە، چی تێدایە و چی تێدا نییە. هەندێک کەس توانیان دەستیان بە DLC ەکە بگە، preview ەکەیان بگە. جا هەندێک شتیان باس کرد، بۆ نمونە باسی ئەوەی دەکەن کە چەندین boss ی جیاواز هەیە، چیڕۆکێکی سەرەکیت هەیە کە باسی مەکیڵای دەکە، چۆن لە لاشەی خۆی جیا بووەتەوە هاتۆتە ئەو realm ە، جیهانە، گردونە جیاوازی کە پێدەوترێ Land of Shadow. نازانی مەریکا، Queen مەریکا لێکوانە چی کردووە پێشتر، یاخود ئەو دروستی کردویان ماریکا دروستی کردووە. و دەڵێن هەندێک چەک و ئەسلیحەی تەواو نوێژ لەو مەنتیقەیە بەردەست دەبی، لەگەڵ ئەوەش کەوا difficulty ێکی تەواو بەقوەتر هەیە لە بۆ هەندێک boss fight ی، کەوا زیاتر دەڵێن ئەگەر کارکتەرەکە level ی 120 بەسەرەوە بی لەوانەیە بتانی chance ت هەبی لەوی جیهانەی شەڕ بکەی، گەرنە زۆر زۆر ئەستەم دەبێت. Shadow of the Erdtree پێم وایە پێشوازێکی زەبەلاحی لێ دەکرێت. لە هەفتەی داهاتوو زیاتر باسی دەکەم. خۆشەویستانم، یاریەکانی PlayStation 2 لە بۆ PlayStation 5 ئێستا بەردەستن. سێدانە یاریمان هەیە لە Tomb Raider Legend، Sly Cooper، لەگەڵ یاریی Star Wars ی بەناوی Clone Wars. So هەر سێ یاری ئێستا بەردەستن لەسەر PlayStation 4 و PlayStation 5، لە ڕێگەی PlayStation Plus Premium بەردەستن و لە تواندری یاریەکانیش بە جیا بکردێ. بۆ نمونە Sly Cooper نرخی 10 دلارە، Star Wars Clone Wars پێم وابی 15 دلارە، 4 دلارە، Tomb Raider Legends یش تۆزەی نرخی گرانە، 20 دلارە، هەندێک شوێنی 30 دلارە. یاریەکانی PlayStation Plus لە بۆ مانگی 6 لە بۆ Extra Premium ی ئاشکرا کرا. ئەم یاریانە لە مانگە بەردەست دەبن، هەریەکە لە یاریەکانی Monster Hunter Rise کە یارێکی نوێ و خەڵکێکی زۆر دڵخۆشن کەرێتە سەر PlayStation Plus Premium ی یاخود Extra ی. بەجددی ئەو جۆرە یاریانە پێویستە لە Extra Premium ی بکرێن، چونکە یاریەکە مەسەڵەن بڵین بەناوبانگە، بەڵام لە هەموو جیهان بۆ شێوازە بەناوبانگ نییە و لە هەمان کاتیشتە پارەیەکی زۆر دەدەینە Plus ی Extra Premium ی، لەو شوێنانە وەری بگری باشترە. یاری Football Manager 2024 Console Edition، یاری Crusader Kings 3 کە شایانی تاقیکردنەوەی بۆ جارێکیش بێ، تکا دەکەم بیکەن. یاری Monster Energy Supercross کە یاریی زۆر زۆر خۆشە، okay، زۆر خۆشە، لێخوڕنی مۆتۆر و چێبرچەیە بە ستایل یاریەکانی کلاسیکی پلی دوو. Just بیکەن، یەک جاریش بوو بەس بیکەن. یاری After Us، After Us کە بڵاو کرایەوە ماوەکانی ڕابردوو، حەزم دەکرد بیکەم بەڵام بە پارە بوو، ئێستا بوویتە خۆڕای. After Us حەز دەکەم تاقیکەمەوە بزانم ستایل یاریەکەی چۆنە. و یاریی استراتیژیشمان هەیە کە من حەزم لەو دروستکردنی جیهان و ئەو شتانەیە، بێگومان دروستکردنی شارە، بە ناوی Anno 1800، باسی دروستکردنی شارێک دەکات. هەروە mode ی PvP و co-op یشی دەبێت کە زۆر سەرنجڕاکێشە بەو کەسانی کەیفیان بە یاری simulator ەکان دێ. Police Simulator مان هەیە بەناوی Patrol Officers، لاساییکردنەوەی پۆلیسە لە ژیانی ڕازی، تۆ ڕۆڵی پۆلیس دەگێڕی، شتێک سەرنجڕاکێشە، okay. بیکەن. Far Cry 4 مان هەیە، LEGO The Hobbit مان هەیە، LEGO The Incredibles مان هەیە، وەروە یاری Kayak VR Mirage، وەروە LEGO Star Wars 2 The Original Trilogy لەگەڵ یاری Ghost Hunter لەسەر PlayStation 4 و 5، وەروە یاری Daxter کە یەکەم جار یاریی Daxter کە لە جیهانی Jak and Daxter ە، بەڵام ئەو تەنیا کارکتەری Daxter ە، پێ باب یەکەم جار لەسەر PlayStation بڵاو بکرێتەوە، چونکە پێشتر یانی لەسەر console ی PlayStation بڵاو بکرێت، چونکە ئەو یاریە تایبەت بوو بە PSP. پێم وابی یەکەم جارە دێتە سەر console ی PlayStation. من نەم کردە Daxter، بەڵام Jak and Daxter ی پێشترم کردە، so خۆشم پێم وایە مانگەکی زۆر باشە لە بۆ Plus ی Extra Premium ی، بەڵام لە بۆ Essential ی زۆر زۆر باش نەبوو، بەڵام تقریبا لەولایە یاریمان هەیە تاقی بکەینەوە. بێمە لای هەواڵەکانی Xbox و بە باسی کۆنفرانسەکەی Xbox بکەم کە بەناوی Xbox Showcase بوو. پێم وابی یەکێک بوو لە باشترین کۆنفرانسەکان تاوەکو ئێستا لە ماوەی چەندین ساڵ لە ڕابردوو بینیمانە. مەبەستشم تەنیا کۆنفرانسی Xbox نییە، بەڵکو بەقسەدم لە کۆنفرانسی PlayStation، Xbox، Nintendo، Ubisoft، Summer Game Fest، هەر شوێنێک کەوا کۆنفرانسی ئەنجام دابی، پێم وابی ئەو کۆنفرانسە، ئەو showcase ە لە زۆرینیان باشتر بوون. تەنیا مەسلەکەش ئەوە نییە کەوا یاریی زۆریان نیشاندا، بەڵکو مەسلەکە ئەوەیەکەوە pace ی مۆنتاژەکەی وەروە کاتەکەیان زۆر بە جوانی دابش کردبوو، بێزارکەر نەبوو. بۆ منە یاریی گەورە، یارێکی گەورە، یارێکی بچووک، یارێکی ناوازە، سەرنجاکێش، نەک هەندێک یاری هەیەکەوە بە حیاتی هیچ کەسێک تاقی ناکاتەوە بیخەنە ناوی و تەنیا وەختەکە درێژ بکەنەوە، کە پێم وابوو شتێکی زۆر زۆر باشیان کرد. و لە هەمان کاتدا دووبارە و سێبارە دەیڵێمەوە، Microsoft Xbox یاری زۆریان هەیە، تۆنێک ستودیۆیان هەیە، هەر هەمویان کڕیوە. خۆتان دەزانن کە چەندی ستودیۆ کڕیوە. جا ئەو یاریە جیاوازانەی کە عەرزیان کرد هەر هەمووی دەتوانن وا بکەن ڕکابەری Xbox و PlayStation ببەنە ئاستێکی دیکە، بەڵام بەداخەوەکەوە هەر زۆری پێنەچوو، یعنی کە کۆنفرانسەکە تەوا بوو بەشێکی دیکە یاریەکانیش دێتە سەر پلاتفۆرمی دیکە. And you are going to see more of our games on more platforms, and we just see that as a benefit to the franchises that we're building. Xbox لە بۆ یەک چرکەش لەو showcase ەی خۆی وشەی exclusive ی بەکارنەهینا، نەیوت console exclusive، هیچ سەیەکی نەکرد. چەند ساڵ ڕابردوو دەیان وت ئەو یاریە تایبەتە بە Xbox، exclusive ە، بەڵام لە کۆنفرانسەی نە بە قسە، نە بە وێنە، نە بە لۆگۆ، نە بە ئاماژە بە هیچ شتێک ئاماژەیان بە هیچ یەک لەو یاریانە نەکردکەوە تایبەتن بە Xbox ی یان تایبەت نین بە Xbox ی. جا بێگومان لەوانەیە بڵێن ژیر okay شتێکی باشە دێتە هەموو console ەکان. Okay شتێکی باشە، بەڵام کێشەکە ئەوەیە بزنسی console ی، بازرگانی console ی بە یاری تایبەت دەستە پێش. یاریانەی Xbox ئستا نمایشی کردن گەر هەر هەمووی ناڵێم، بەڵام ئەگەر هەر هەمووی، گەر هەموو یاریەکان بێنە سە PlayStation 5 خەڵکی بۆچی Xbox بکڕن؟ یاری ناوازەت هەیە، بەوەندە یاری کە عرضت کرد دەتوانانی 2 ساڵی ڕێشی، 2 ساڵ 3 ساڵی پێ بەڕێ بکەیت، هیچ کێشەت نییە. سۆنی ئێستا حالیان یاری نوێی نییە ئەم ساڵ بڵاوی بکاتەوە. سۆنی ساڵەکی دیکەش نازانین چ بڵاو دەکاتەوە. مەجالێکی گەورەیە ئێستا حالیان لە بۆ Xbox ی دەستی خۆی بوەشێنی، تۆنێک یاری exclusive ی ناوازە بڵاو کاتەوە، marketing ێک بکە کە ئەو شتانە تەنیا لەسەر Xbox بەردەستن. ئەجا وەختی بەم برێ برێژیرە جەبری console نافرۆشێ، کورە کور نافرۆشێ. بەڵام پێم وابی Microsoft زۆر پەلەی کرد لە بڕیاردان لەسەر brand ی Xbox، وەروەها Xbox یش زۆر پەلەی کرد لە گۆڕینی بڕیارەکانی خۆیان ڕۆژێک بەرا ڕۆژێک ڕۆژێ بڕیارە شتدا. Okay تقریبا سەرجەم یاریەکانم بەدڵ بوو کە عرض کران، بەڵام هەندێکیان بێگومان زیاتر بەدڵمان بوو. با باسیان بکەین. Trailer ێکی نوێمان هەیە لە بۆ یاری Avowed. تاوەکو ئێستاش بەرواری بڵاوکردنەوەمان نییە، یعنی پێم سەیر بوو زۆر کەمترین شت لەو کۆنفرانسەی باس کرا بەرواری بڵاوکردنەوە بوو، یعنی مەسەن بەروارێک بڵێ فلا لەو وەختە بڵاو دەکرێتەوە. تەنیا release window مان هەبوو، مەسەڵەن لە 2024، لە پاییزی 2024 یان شتێکی بابتانە. مهم یاری Avowed مان بی کە بینی کە ئێستاش نازانم کەی بڵاو دەکرێتەوە، بەڵام تەنیا دەڵێ 2024، کە 2024 تەنیا 5 مانگ ماوە. لەو پێنج مانگەش باوەڕ ناکەم لە بیدایەت یان پایزیان کۆتاییە. So یاری Avowed مان بینی. من لە بیدایەتەوە ئەو یاریان بەدڵ نەبووە بەڕاستی. Gameplay ێکی خۆش دیار نییە، هەرچەندە ستودیو Obsidian دروست دەکەن کە ستودیوێکی ناوازەنە، پێشتر یاریەکانی Fallout و ئەو شتانیان دروست کردیان، لە style ی Avowed ی نزیکن، بەڵام لە هەمان کات دەنازانم ئەو یاریە لایەن شتێدا نییە بڵێم ئەو لایەنەی زۆر زۆر ناوازەیە. بەڵام شتێکیان عرض کرد، بێگومان ئەویش یاری Black Ops 6 بوو، Call of Duty، کە پێویست ناکە بەڕاستی وەسفی بکەم لە بەرەوەی یعنی Call of Duty. هەموو ساڵێک Call of Duty مان هەیە، یاریی ناوازن، وات لێ دەکەکەوە پەم دەدرێی، حەزت لێ چاوەڕێی Call of Duty بکەی کە یاریەکە بڵاو دەبتەوە، دەیکەی، لە پاشمانگەچی لێ پێزار دەبی، دەڵی بەس یاری نەبوو. دووبارە کە بەشێکی دیکەی Call of Duty کە نزیک دەبێتەوە لە بڵاوکردنەوەی، دووبارە پەم دەدرینەوە، دەڵێن شاز یاریە کە دەیکەین، دووبارە دەڵێن okay بەس یارینە بوو کۆنەکان خۆشترە. مهم ئەو بەزمە لە Call of Duty هەموو ساڵە دووبارە دەبتەوە. هیوادارم ئەو ساڵ ببتە یەک لەو ساڵانێکەوە Black Ops 6، چونکە trailer ەکانی زۆر ناوازێت، okay لەبەرەوەی باسی عراق تەرتیبات و شتانە دەکات و لە هەمان کاتدا mode ی online ەکەی Omni Movement یان زیاد کردیە کە شتێکە دەربارەی ئەوەی کەەوە دەتوانی جوڵەی جیاواز بکەی کاتێک بەردەبیتەوە، دەتوانی lean ی left و right ی بکەی و گێڕەکە بە هەر شێوازێک بسڕێنی، کارکتەرەکەت کاردانەوەی هەیە بەو شێوازێک کە تۆ دەیسوڕێنی و لە هەمان کاتیشدا لە mode ی زۆمبیەکانی round based zombie دەگەڕێتەوە. جگە لەوەش تۆنێک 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 بابەتی ئاسی خوڕی و نەخشەی جوان و نەخشەی نوێ و 2 بەرامبەر 2، 6 بەرامبەر 6، تەنانەت قەسرەکەی سەدام حوسێنیان هی دروست کردووە لە بە mode ی multiplayer ەکەی کە هەر هەمووی وا دەکەکەوە یاریەکە ئاڵۆزتر و ناوازەتر بێ. لە هەمان کاتدا ئەکید من لەوەی تەمشاو قسەی من لەبەرکەن لەبیر مەکەن، ئێستا یاریەکەیان زۆر ئاڵۆز کردێت لە ڕووی gameplay، بەڵام شتێکی سەرنجڕاکێشە، ینی پێشیان خستیە ئاڵۆزەکە لە بەر هۆکاری ئەوەی کە یاریەکە پێشکەوی. ئەکید بن لەوەی ساڵەکی دیکە نە، واتە 2025 نا، 2026 دەڵێن هەمان Call of Duty جاران بناسە کە بە سادەیی یاریت دەکرد، شتەکان سادە دەکەینەوە، جوڵەکان لا دەدەین. واتە ماوە ماوە ئاڵۆزی دەکەن، ماوە ماوە سادەی دەکەنەوە تاوەکو بڵێن ئەوە شتێکی نوێمان کردیە. مهم ڕخنە لە Call of Duty ناگرم بەڕاستی، چەندە دوو یاری ڕابردویان باش نەبوو، Vanguard لەگەڵ یاری Modern Warfare 3 کارەسات بوون campaign شتەکانیان، بەڵام ئەو جارە هیوادارم ناوازەمی، هیوادارم دەلە دەش نەبینەوە لە دەبێ. Call of Duty لەسەر PlayStation 4، PlayStation 5، Xbox 1، Xbox Series وەروا PC وەروا لە ڕێگەی Game Pass یش بەردەست دەبی. Okay، بینە سەر یارێکی دیکە کە یەکجار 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 چاوەڕوانم، دەتوانم بڵێم بەقەدەر Call of Duty ەکە لە بۆی چاوەڕوانم، ئەویش یاری Doom The Dark Ages ە. Dark Ages یاریەکەکەوە، ینی Doom یاریەکەکەوە ئەگەرت کردیە نازانین باسی دەکەم، ئەگەر کردی شتت زۆر زۆر چاوەڕوانێ و ئەگەر کردی شتت ساعت یەکەم زوو لێ بێزار بووی شتی وا مەکە. Okay، just یاریەکەی بکە، زۆر زۆر جوانە. باسی کارکتەری Doom دەکەم، شتە ناو سەدەکانی ناوەڕاست، پێمان بی وەکو prequel ەکە، هەرچەندە وتیان لە prequel ە لە بۆ دونی 2000 Doom ی 2016، واتە باسی پێش ڕووداوەکانی 2016 دەکەم، واتە نەک باسی پێش بەڵکو باسی سەدان ساڵ پێش ئەو کاتە دەکەم. وەروەها باسی Doom ی دەکە، کارکتەری Doom چیرۆکی هەیە، هەرچەندە چیرۆکمان هەیە لە 2016 و لە Doom Eternal ی، بەڵام زیاتر لێرە چیرۆکێکی زیاترمان هەیە، دیمەنی cinematic مان هەیە، لەوانەیە dialogue شتمان زیاتر بین، چونکە Doom زۆر بە چیرۆکی ناناسرێ بەڕاستی، زیاتر بە ستایلی یاریکردنەکە و gameplay ە، کوشتنە، بڕینە، چەکە جیاوازە زەبەلاحەکانی دەناسرێ. بەڵام لێکوانە ئەژدی هامان هەیە، goddamn it، dragon مان هەیە. Okay، کە یاریێکی زۆر زۆر ناوازە دیارە. Doom The Dark Ages بڕیارە لەسەر Xbox Series S و X، PC لەگەڵ PlayStation 5 بەڵێن لە PlayStation 5 بەردەست دەبێ یاریە و لە ڕۆژ یەکەمیش تسە Game Pass ی. Okay، بینە لای Fable ی. تۆزە gameplay مان بینی، بەڵام چۆن دڵی gameplay کەشمان هەر لە بە شێوەیەکی دیمەنی ڤیدیۆیی کەتکراو بوون، بڵێم gameplay تاوا تاوا gameplay تاوا تاوامان نەبینی، بەڵام جوان دیارە یاریەکە. پێم وابی کەوا ستودیوی Playground Games کە تایبەتن بە دروستکردنی یاریەکانی Forza ی، ئەو جارە کارەکیان کردیە جیاوازە لەگە Forza ی، چونکە Fable ە ئیدی ئۆتۆمبیلی تێدا نییە. پێم وایە ئیشێکی باشیان کردیە، بەڵام هێشتا ئەکید نیمە لە یاریەکەی لەلایەنی ئەوەی کە ئایا کارکتەری ڕئیسی دەتواندرێ بگۆڕدرێم یاخود ببتە شکلێکی دیکە، چونکە پێم وابی بگۆڕدرێ باشترە، بتوانین شتێک دروستکەین، بەڵام هێشتا نازانین بە تەواوەتی، یان ئەمن نازانم یان بەرەسمەکەتی و معلوماتە وا هەست دەکەم کەوا دەتوانین بە خۆمان کارکتەر دروست بکەین. کۆمیدیەکەی سەرنجڕاکێشە لە بەرەوەی Fable یارێکی تۆزێک کۆمیدی fantasy ە، هاوشێوەی شڕێکێ تقریبان، زۆر بە ستایلی شڕێکی دەچی، یعنی شڕێک بە یاریەکانی Fable دەچی، Fable هەندێک شتی بە شڕێکی دەچی، بەو شێوازەیە سەرنجڕاکێش دیارە و بەرواری بڵاوکردنەوەشمان نییە بە فەرمی، بەڵام دەزانین کەوا لەسەر Xbox Series، PC بڕیارە لە Game Pass یش لە 2025 بڵاو بکرێتەوە، کە من لە ئۆنلاین هەندێک شتم خوێندەوە دەڵێن لەوانەیە، okay، just لەوانەیە لە کۆتایی 2025 بڵاوی بکەنەوە لە مانجی 10 11 یان 12، کە پێم وابێ شتێکی زۆر زۆر غڵاتە لەبەرەی GTA 6 لەو کاتە بڵاو دەکرێتەوە. هەر یاریەک بڵاو بکرێتەوە کەس باسی ناکە، تەنیا باسی GTA 6 دەکات. مایکرۆسۆفت یان یاریەکە دوا بخە لە بۆ 2026 یان زووتر بڵاوی بکاتەوە. پێم وابی chance ی ئەوەی هەیە کە لە ئۆنلاین باس بکرێت، گەرنا کە GTA 6 هات ئیدی هەموو شتێک GTA 6. بێمە لای یاریی نوێش لە کۆنفرانسەکە ئاشکرا بە ناوی Gears of War E-Day کە surprise بووم Gears 6 نەبوو، surprise بووم کە یاریەکە prequel ەوەش باسی ڕابردوو دەکات، دێتەوە ڕابردوو، باسی 14 ساڵ بەر لە ڕووداوەکانی یەکەم یاری Gears of War دەکات کە پێم وایە شتێکی سەرنجڕاکێشە لەبەرەوەی زیاتر باسی E-Day دەکات. E-Day یاخود Emergence Day باسی شەڕێکی گەورە دەکات کاتێکەوە لە جیهانی Gears of War ی شەڕەکان دەستی پێکردی و نازانم زۆر زۆری لەسەر نازانم، بەڵام کارکتەری مارکسمان هەیە لەگەڵ دۆم بێکەوە لەو یاریە بەشدارن، مارکسێکی گەنجتر دەبینین، مەجالێکی تێدایەکەوە ئەو یاریە ببتە یەکێک لە باشترین و جوانترین یاریەکان، لە هەمان کاتدا لە ڕووی gameplay و شتیشەوە بتێکێ لە باشترین هاوشێوەی God of War ی 2018 لەو ستایلە یاریانەیە، چونکە مەجالی تێدایە لەبەرەوەی chapter ێکی نوێ دەست پێ دەکات، جیهانێکی بەناوبانگت هەیە، تۆنێک یاری پێشترت هەیە وچ God of War ە، یعنی تقریبا یعنی مقصدم لە بارودۆخی ئەو یاریە وەکو God of War ە لە بۆ Xbox ی مەجالی تێدایە گەر بێت و بتوانن یەکێک لە یاری باشترین یاریەکان دروست بکەن و هیوادارم واش بێت. جام دە ئۆنلاین تۆزێ قسە دروست کراسەوەی کە یاریەکە بە CGI بۆ trailer ە یاخود نا. ستودیۆی Coalition زانیاری زیاتری بڵاو کردەوە، وتی نەخێر، ئەو یاریە ئەو دیمەنەی بینیتان دیمەنێکی cinematic بوو، in engine بوو و تەواوی asset ەکانیش بەکار هاتووە، بۆ لە دموچاوە، لە جلوبەرگە، لە دیوارە، لە ئاگرە، لە هەشتەکە، هەر هەمووی لە ناو یاریەکەی هەیە. So هیوادارم یاریەک بیکەوە. من بەڕاستی لەبەر خاتری ئەو trailer ێکەوەندە سەرنجڕاکێشە بڕیارمدا لەم هەفتەیە لە بۆ خۆم ئاشەوان بەشی یەکەم و دووەم و سێم و چوارەم و پێنجەمی Gears of War تەواو بکەم. دەبێ هەموو بەشەکان تەواو بکەم بەڕاستی. Trailer ێکی نوێمان بینی لە بۆ یاری Indiana Jones and the Great Circle کە لەسەر Xbox و PC و Game Pass ی لە ڕۆژ یەکەم بەردەست دەبی. بەرواری بڵاوکردنەوەمان نییە هێشتا کە بەداخەوە، بەڵام چی بکەم، یعنی تەنیا gameplay ێکی نوێمان بینی، تقریبا ئەوەش gameplay نەبوو، زیاتر دیمەنێکی cinematic بوو، دیمەنێکی ڤیدیۆیی چیرۆکی بوو لەگەڵ هەندێک لە cutscene ی دوو دیمەنی بچوک بچوکی gameplay یان تێکەڵ کردبوو کە بەڕاستی من حەزم دەکرد یعنی جوانتر دەبوو یەک مەرحەلەی تەواوی یاریەکەی، مەسە مەرحەلەی 10 دقەیی، 8 دقەیی، 7 دقەیی بەبێ ڕاوەستان، بەبێ cut پیشان بدەیت. ئەو وەختی زیاتر gamer دەزانی کە ئەو یاریە چۆن یاری پێدە، gamer پێویستە چی بکە، چیڕۆک چۆن هاتە ناو یاریەکەی، نەک ئەو جۆرە مۆنتاژە بێمانایانە. بەڕاستی نوێ پێیان دەڵێن بێمانە لەبەرەوەی لۆجاری یەکەم کە یاریێک عرض دەکرێت okay، بەڵام جاری دووەم سێیان پێویستە دیمەنێک ببینین بەبێ cut. PlayStation هەم جارێ زۆر بە جوانی ئەو دیمەنە بێ cut انە ئاشکرا دەکەم، 10 دقەیە، 12 دقەیە بەبێ cut ە، just gameplay ەکەمان نیشان دەدەکات، پێت بڵێ یاریەکە بەو شێوازەیە. بەڕاستی منازام بەس من وامە یاخود نا، بەڵام هەز دەکەم گرافیکی یاریەکەی ئەو trailer ی زۆر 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 downgrade کرا، زۆر زۆر خراپە لە چاو trailer ی یەکەم کە بینیمان. سەیری دموچاوی ئیندی بکەن لێرە لەگەڵ ئەو دیمەنە cinematic ەی بینیمان لە trailer ی یەکەم کە هەز دەکەم وەکو ئەو وابوو بڵێن okay، گرافیکی یاریەکە بەو شێوازەیە. بیدایەت کە بینیمان دڵام دوای دەڵێن نەخیر، بۆ شێوازی نییە، ئەوە تەنیا دیمەنە cinematic بوو. ئێستا تقریبەنەوە gameplay ێکێک کە گرافیکی جوان نییە. بەڕاستی نازانم، یعنی دڵم پێی خۆش نییە بە گرافیکەکەی، هەرچەندە کامری کەسی یەکەمیشە نەک سێیەم کە یاریی ئەکشنی سەرکێشی لە adventure. نازانم، بەڕاستی نازانم، من لەو یارەش دوو دڵم. هیوادارم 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 یاریەکە ناوازە بێت. Machine Games دەزانی چۆن یاریێک دروست بکە کە نازیەکان بکوژیت، چونکە یاریەکانی Wolfenstein یان هەیە، بەڵام ئەو یاریە هیوادارم okay. ئەو یاریەکی نوێمان هەیە لە بۆ Microsoft Flight Simulator 2024 و بە دڵخۆشیەوە بەرواری بڵاوکردنەوەمان هەیە، لە 19 11 بڵاو دەکرێتەوە. بەڵام شتێک قسەیەکی دەڵێن باشە لۆ ناوی 2024 بۆ ناوی 2025 نییە کە لە 19 11 بڵاو دەکرێتەوە؟ چونکە لە پاش یەک مانگ دەبتە ساڵی 2025، لۆ ناویان لە 2025 هاوشێوەی یاریەکانی فیفا ئەوانە. بەس ئەمی هیم ئەوە ڕەخنە نییە، ئەوە just شتەکە لەبەری ناتوانم ڕەخنە یاری بگرم بە هیچ نەوعێک، لەبەری یاریەکەم زۆر زۆر خۆش دەوێ و یاریی زۆر زۆر ناوازەیە. Microsoft Flight Simulator چەندین career mode ی هەیە کە شتێکە بەڕاستی لە یاری یەکەم هەبوو، بەڵام بەو شێوازە نەبوو career mode ەکەی، بەڵام لێرە career mode مان هەیە، دەتوانین لە بۆ خۆمان mission و ئەرک و شتی جیاواز ئەنجام بدەین. پێم وابێ یەکێ لەو یارانەی کە زۆر سەرنجڕاکیشە، یەکێکە لەو یارانەی کە زۆر چاوەڕوانیشی دەکەم، ئەویش یاری Perfect Dark ە کە یەکەم gameplay مان بینی، دیمەنی ڤیدیۆیمان بینی. هەرچەندە gameplay ەکەی زۆر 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 بە جوانی مۆنتاژ کراوە، زۆر زۆر بە جوانی cut کرایە شتەکان، بەس بەڕاستی gameplay ەکەی زۆر زۆر خۆش دیارە، زۆر زۆر جوان دیارە. لە دیمەنێک تۆ زیاتر وەکو سیخوڕێکی سەربازی دەجوڵیتەوە، شتەکان scan دەکەی و بە دوای کەسێک دەگەڕێ و لە هەمان کاتدا دەبێتە شەڕکردن، دەبتە ڕاکردن، دەبتە چیرۆکی، هەر هەموو پێکەوە، یعنی شتێکی جوان بوو. پێم مابی جا یاریەکە بەو شێوازەی زۆر زۆر مهمە بەڕاستی چکە کێشەی زۆرە و یارە لە بەرەمێنان ماوەی چەند ساڵێکە کێشەی هەیە لە بەرەمێنان. هیوادارم کێشەکان لەلایەن Initiative و Crystal Dynamics چارەسەر کرابی. کاراکتەری جۆوانە دارک ناوی کاراکتەری یاریەکەم پاڵەوان یاریەکەی کە پێشترێش ئەو یاریمان هەبووە، بەڵام پێشترێ زۆر زۆر جیاواز بێتەوە ئەو یاری کە ئێستا دروستیان کردیە. هیوادارم بەو شێوازەی بی. بەرواری بڵاوکردنەوەمان نییە و نازانین کەی بڵاو دەکرێتەوە، بەڵام دڵخۆشەکە لەوەیەکەوە gameplay مان بینی، کەواتە یاریەکە لە بەرەمێنانەوە لەوانەیە ماوەیەکی نزیک بزانین کەی بڵاو دەکرێتەوە، بەڵام بە خۆم پێشبین دەکەم ئەو یارە 2026 یان 2027 لەوانەیە بڵاو بکرێتەوە. یاریەکی دیکەمان بینی بە ناوی South of Midnight، یەکەم gameplay مان بینی و نازانم پێشتر ئەو یاریە بە فەرمی ئاشکرا کرابوو یاخود لە بیرم نییە، بەڵام gameplay ەکەی یاریەکی زۆر جوانی کامێرەی کەسی سێیەمی یارێکی سەرکێشی ئەکشنە و دەتوانم بڵێم یاریەکە زۆر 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 لە یاری Kena دەچی، Kena Bridge of Spirits، کە شتێکی باشە بەڕاستیەکە تەقلیدی بکاتەوە یاخود لاسایی بکاتەوە یان هەندێک شتی لەوی وەربگری لەو یاری ئەنجامیدا، بەڵام هەندێک شتی تێدا کە زیاد لە حد بە Kena دەچی، تقریبا copy paste ە. هیوادارم copy paste نەبی، تەنیا چۆن دەڵێ ئیلهامێکی لە Kena وەرگرتبی، چونکە Kena یاریی زۆر ناوازێ و لەو ماوەش دێتە سەر Xbox ی، بەڵام پارە بۆ یاری نادەن، یان بەخۆڕای سە Game Pass ی سە و بەروارمان نییە بزڵ بەروار کەی بڵاو دەکرێت، تەنیا دەڵێت 2025، بەڵام هیوادارم یاریی ناوازم. trailer ێکی نوێشمان لە بۆ یاری State of Decay 3 بینیم کە تاوەکو ئێستاش بەروارمان نییە. ئەو یاریەش لە مێژە لە بەرەمێنانە، گەلەگەلە لە مێژ لە بەرەمێنانە، بەڵام بەرواری بڵاوکردنەوەمان نییە. نازانم، یعنی trailer ەکەی بینیمان تەنیا trailer ێکی cinematic ی ڤیدیۆیی جوان بوو، بڵێم gameplay تێدا نەخێر gameplay نەبوو، تەنیا وەکو بڵێ ئەو یاری هێشتا لە بەرەبێنانە، بەڵام بەروارت نییە، ینی نازانم بۆکەی چاوەڕێمە. هەر لە کۆنفرانسی Xbox ی یاریی دیکەمان بینی بە ناوی Atomfall کە باسی 1957 دەکەلەوە لە ئینگلند، کە شتێکی سەرنجڕاکێشی خەیاڵی تێدا ڕوودەدا. وەروەها 5 ساڵێک دەبی ئەو event ێکەوە تێدا ڕوودەدات لەناو گوندێکە کە هەندێک شتی ترسناک تێدا ڕوودەدەوە، باسی دوای جەنگی جیهانی و جەنگی سارد و ئەو شتانە دەکاتن کە جوان دیارە، بەڵام نازانم، پێویستە gameplay زیاتر ببینم تاوەکو بڕیار لەسەر بدەم. Atomfall لە 2025 بڵاو دەکرێتەوە. یاری Flintlock The Siege of Dawn بڕیارە لە 18 مانگی 7 بڵاو بکرێتەوە لەسەر Xbox Series، Xbox One، PC، هەروەها لەسەر پلاتفۆرمەکانی دیکەش، بێگومان لەسەر PlayStation و ئەوانش بەردەست دەبن، بەڵام لەسەر Game Pass دەتوانین لەوە خود یاریەکە تاقیتەوە کە زۆر جوان دیارە و شایەنی تاقیکردنەوەی بە بڕوای من، چونکە Game Pass بۆ یاریانە ناوازەیە. Life is Strange ێکی نوێمان هەیە کە گرافیک زۆر جوان دیار بوو، چیرۆکەشی باسی double exposure دەکە، باسی یعنی تقریبا multiverse ی Marvel ە، باسی portal دەکەکەوە دەتوانین بچێت جیهانی دیکە لە دوو زەمەنی لە دوو جیهانی جیاواز دوو کەس دەتوانێت چۆن دەژین وەشتانە، واتە فکرەی multiverse و فرەگەردوونی تاقی دەکەنەوە کە پێم وایە شش سەرنجڕاکشە لە ڕووی چیرۆکە، چونکە یاریەکە تەنیا چیرۆکە بێگومان. Life is Strange Double Exposure بڕیارە لەسەر Xbox، PlayStation بڕیارە لە 29 مانگی دەی ئەمساڵ بڵاو بکرێتەوە. بەداخەوە ئەو یاریە نایەتە سەر Game Pass ی کە پێم وایە ئەو لەو جۆرە یاریانە لەسەر Game Pass ی تاکرێتەوە باشترە، بەڵام پێم سەیرەکەوە Microsoft عەقدەکی وای لەگەڵ نەکردینە. و هەر لە کۆنفرانسی Microsoft ی trailer ێکی نوێی یاری Metal Gear Solid Delta Snake Eater مان بینی کە بەشی سێیەمی یاری Metal Gear ە remake کرایتەوە، کە trailer ێکی چیرۆکی و زیاتر ئەوەندە gameplay شیان پیشاندا کە بەڕاستی بە جوانی ئەو یاریان دروست کردیتەوە، هەرچەندە هێشتا پێویستە مەرحەلەیەک لە یاریەکە ببینین بەبێ cut، چونکە دەڵێن gameplay ەکەمان دەستکاری نەکردیان، بەڵام کامیرەمان دەستکاری کردیان. تقریبا دەڵێن دوو کامیرە بەردەستە، کامیرەیەکی کلاسیک دەتوانێت و کەسانێک کەیفیان بە Metal Gear ی سێی کلاسیک دێ، کامیرە زۆر لەسەرەوە بوو، و کامیرەیەکی نوێشمان هەیە کە کامیری کەسی سێمی نوێ سەردەمی مۆدرن، و لە هەمان کاتدا یاریەکە قورسەکەی خۆی ماوە، stealth ەکەی خۆی ماوە، دەنگ و شتەکان هەر وەکو خۆی جارانە. بەڵام پرسیارێکم هەیە لەسەر ئەنەمەیشنەکەی کە ئایا ئەنەمەیشنی کۆنیان بەکاری ناوی باش نییە، زۆر تۆزێک ئەنەمەیشنیان نوێ کردیتەوە لە بۆ Unreal Engine 5 جوانتر دەبی، بەڵام یاریەکە گرافیکی جوان دیارە و بڕیار لەسەر PlayStation، Xbox و PC لە کاتێکی ئەمساڵ بە حیساب، هەرچەند ناوتی 2024 بە تەواوەتی هێشتا، بەڵام لە کاتێکی ئەمساڵ کە پێشبین دەکرێت لە مانگی 11 ئەمساڵ بڵاو بکرێتەوە. ماوەیەکی زۆرە چاوەڕوانی Stalker دووی دەکەین، بەڕاستی زۆر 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 چاوەڕوانم. بڕیارە لە 5ی مانگی 9 Stalker 2 بەردەست بی کە گرافیک جوان دیارە، story خۆش دیارە. هیوادارم یاریەکە سەرکەوتوبی و لە ئاستی چاوەڕوانیەکانمان بێت. و expansion ێکی نوێش لە بۆ یاری Diablo 4 بەردەستەی بە ناوی Vessel of Hatred کە دیمەنێکی cinematic ی یاخود opening ی یاریەکەمان بینی کاتێکە دەچێنە DLC ەکە، ئەو جۆرە ڤیدیۆی عەرزە دەکەن کە چیرۆکی یاریەکە دەبۆ فراوان دەکە کە زۆر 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 جوان دیار بوو. چەندین update ی جیاواز لە بۆ چەندین یاری جیاوازش بەردەست دەبی، یەک لەوانەش بێگومان Starfield ە کە DLC ێکی نوێی لە بۆ دێ بە ناوی Shattered Space کە expansion ێکە کە چیرۆکی یاریەکە و جیهان یاریەکە هێشتا باشتر دەکا و لەسەر Game Pass بێگومان بەردەست دەبی لە بۆ کەسانێک کە Starfield یان هەیە لە کاتێکی ئەمساڵ. جگە لەوەش لە هەر لە کۆنفرانسەکە سێ console ی نوێی Xbox یش ئاشکرا کران کە جێگەی خۆشحاڵی و دڵخۆشیمانە دەبینین کە console ی نوێمان هەرچەندە باسی ئەوشان کرد کە نەوەی داهاتوو لە بەرەمێنانە ئەوە هەر هەمان console ی نەوەی ئێستاە بەڵام قەبارەیان جیایە کە هیوادارم PlayStation شتی لەو بابەتە بکە. بۆ نمونە Xbox Series X ێکمان هەیە کە 2 terabyte ە بە ناوی Special Edition Galaxy Black، وەروە Xbox Series X ێکشمان هەیە بەبێ شوێنی دیسک، تەواو digital یە کە terabyte ێکە بە ناوی Robot White کە all digital ە کە نرخیشی پێمان 50 دلارێک هەرزانترە لە 500 دلار. وەروە Xbox Series S ێکشمان هەیە بە هەمان شێوە 1 terabyte ە کە ئەوەش جێگەی دڵخۆشیە. ئەوە کۆنفرانسی Xbox بوو. بەڕاستی پێتان بڵێم کە شتەکانم بە دڵ بوون و یاری باشیان پێیە، دەتوان منافسێکی گەورەی PlayStation بکەن، بەڵام کێشەکە لەوەیەکەوە ئەوان نیانە منافەسە بکەن لەمە و دو بەڵکو دیانە زۆرترین پارە لە هەموو شوێنە قازانج بکەن کە لەوەش تێدەگەم بێگومان. بەڵام لە دوای کۆنفرانسەکەی Xbox ی فیل سپێنسەر سەرۆکی Microsoft Gaming چوە لای IGN و لەوێ مقابلەیەکی ئەنجامدا. لەوێ پرسیاری ئەوان لێکردکەوە هۆکاری سەرەکی چی بوو کەوا ستودیۆی Tango Games ی داخست، چونکە فیل سپێنسەر وتی ئەو بڕیارە بەتەنیا ئی من نەبوو، بەڵام من بەرپرسیارەتی ئەو بڕیارە هەر دەگرنە بەرەوەی لەلایەن منەوە دەرچووە کە ستودیۆی Tango Games دابخرێ. جا هۆکارەکە چی بوو؟ هۆکارەکە دیسان خۆیانە پرسیارەکەی دزیەوە. زیاتر وتی سیم فیل سپێنسەر وتی ئەم پێویستە بزنسێکی خۆژیێن بەڕێوە ببەم، بزنسەکەەوە بتوانێت خۆی بژیێنێ، واتە بۆ ئەوەی پارە کۆکەینەوە پێویستان دەشت قەپات کرد بزەوەدەوە قسەکەی بوو. مهم وەڵامێکی تەواوی پێنە و بەڕاستی فیل سپێنسەر پێشم وایەکەوە وەڵامێکی تەواویشیان پێ نییە بە خۆشیان، بەڵام پێویست بوو کەەوە پارە زیاتر موچە و ئەو شتانە کەم کەنەوە تاوەکو بتوانن داهاتووی ستودیۆکانی دیکە دابین بکەن. بۆیەش هەندێک ستودیۆیان داخست، بە تایبەتی ستودیۆیانێکەوە موچەیەکی زۆریان ناوانەیە پێ بدەن کە پێم سەیرە Tango Games ستودیۆی زۆر بچووکیش بوو. بەس مهم okay دوای پرسیاری ئەوان لێکرد کەەوە ئایا Xbox یاریەکانی دەنێریتە console ی دیکە ئی دیکە؟ چەوتت نا. فیل سپێنسەر وتی بەڵێ، یاریی دیکەی خۆشمان دەخینە سە پلتفۆرمی دیکە، واتە یاری دیکە دێتە سە پلتفۆرمی دیکە، واتە یاری دیکەی Xbox، ئەو یاریانی کە تازە باسم کردن لەوانەشە هەر هەمویان، لەوانەشە زۆرینیان بێتە سەر PlayStation 5، واتە یاری تایبەتی خۆیانە. ئەگەر نا زۆر بە یاری third party ەکانەوە هەردێن، بەڵام یاری تایبەتی خۆیان بەڵێ دێن. بۆیش لە تەواوی کۆنفرانسەکەی وشەی exclusive و تایبەتیان بەکار نەهینە کە ئێستا وای لایەتێ. بەڕاستی پێشم ناخۆش بکە Xbox یاری خۆی بخات سە PlayStation، دەبی قبولی کەم. پێم خۆش نییە لەبەری دەمە Xbox بمینێ، ڕکابەریەکە هەر هەبی و یاری ناوازەیان لەبەردەستە، بەڵام لە کۆتای ڕۆژەکەش دەبی قبولمان بیکە ئیدی ئەو بڕیارە کە Microsoft دایتی و ئیدی خلاستەوە. و دواشتیش کە باسکەنەوە مقابلەی کە فیل سپێنسەر وتی پێویستە ئێمەش handheld ێکمان هەبێ، واتە هاوشێوەی Steam Deck ی، هاوشێوەی PSP، هاوشێوەی ROG Ally، پێویستە Xbox یش handheld ێکی هەبی تایبەت بی بە یاریەکانی Xbox و Game Pass ی، کە من ئەگەر Xbox شتێکی وا بکە من لە ڕۆژیەکەمە handheld دەکڕم لەبەرەوەی Game Pass ی بە تەواوەتی کار پێ بکە، چم دەوێتەوە زیاتر، بەڵام بە شێوەی download نەک تەنیا بە شێوەی stream. یاری Call of Duty ش هەندێک مشکلی هەبوو بەڕاستی لە ئۆنلاینی. یەکەمیان قەباری یاریەکە زیاتر لە 300 گێگابایت لەسەر هەندێک Xbox Series X و لەسەر PC کە نیشاندرێ، هەستن لە Xbox Series S ئەگە تەمشاکەی قەبارەکەی 150 بۆ 160 گێگابایتە و لەسەر Xbox Series S بەبێ Warzone یش نزیکە لە 190 گێگابایت. بەس مهم بەگشتی قەبارە یاریەکە زەبەلاحەکە، 200 گێگابایتش بی هەر زەبەلاحە. یاری Black Ops 6 بەبێ ئینتەرنێت کاری پێ ناکرێ، واتە هەر کەسێکەوە Game Pass ی هەیە یاخود Xbox ی هەیە، PlayStation ی هەیە، PC هەیە، PC و هیچ بەس ئینتەرنێت هەیە. بەس مهم یاریەکە download یش کرد mode ی چیرۆکەکەش دەبێ ئینتەرنێت هەبی، لەبەرەوەی تەکنەلۆژیایەکیان هەیە بە ناوی texture streaming، واتە ڕووکاری شتەکان، بۆ لە ڕووکاری جلوبەرگە، ڕووکاری دیوارە، ڕووکاری عرزە، ئەو شتانە لەسەر download ناکاتن یاریەکە لەبەرەوەی قەبارەی یاریەکە زۆر زۆر گەورە دەبی، بەڵکو ئەو شتانە لە ڕێگەی ئینتەرنێتی لە سێرڤەرەکانی ستودیۆکانی Call of Duty وەری دەگرێ و ڕاستەخۆ لای تۆ پەخشی دەکات، کە بەڕاستی من کێشەم لەگەڵ ئەو شتە دەبیتن، هەست دەکەم نەک من هەموو دنیا کێشە لەگەڵ شتە دەبی، لەبەرەوەی ئینتەرنێتی هەمووان بەقوت نییە، ئینتەرنێت ڕادەوەستی، ئینتەرنێت خاو دەبتەوە، لەوانەیە گرافیکی یاریەکە دابەزی یان texture ەکان بەتەواوەتی کار نەکەن. نازانم چۆن Activision و کێشەی سیاسەتەکە چکۆ دەزانین. ئەوە یعنی ئەوە چۆن دەڵێی دەستاوێکە. لە بۆ خواردنەچی کارەسات کە کەس پێی نەخورێ بەو شێوازە لێ دەپێش چاو. بەس یارێکە قەبارەی گەورەیە، بەڵام یاریەکانی Call of Duty لە مێژەوانەوە دەبی قبولیشکین کەوانە دەبی ئەگەر PlayStation تێ Xbox تی یاخود PC دەبی hard ەکی تایبەت دەکەی بە Call of Duty ئەم ساڵە. Okay، دوور لە هەواڵەکانی Xbox کە زۆرینەی بەرنامەی مەداجی کرد، ئەوڕۆ بە باسی PlayStation یش بکەین. چەند شتێکمان هەیە لە جیهانی PlayStation یش، بە تایبەتیش وەڵامێکی توندی سەرۆکی پێشووی PlayStation ی لە بۆ فیل سپێنسەری بوو لە ئۆنلاین. ئەو شتە بۆ بابەتێکی زۆر گەورە و هەڵە هەڵە لەبەر چیم تەمشاکە. لەبەرەوەی فیل سپێنسەر لە کۆنفرانسی Xbox ی قسەیەکی کرد، وتی ئێمە چی دیکە بابەتی جیاوازی Call of Duty ناکەینە تایبەت لەسەر console ێک، هەموو کەسێک لە هەموو کاتێک لە هەموو ڕۆژێک لە هەموو شوێنێک، واتە لەسەر PlayStation سێ، Xbox، PC، هەموو شتەکان وەردەگرن، هیچ شتێکی Call of Duty exclusive ناکەین، ئەو شتە بێمانەیە قۆڕانە ناکەین. ڕێگە وشەی بەکارینە slimy things. Slimy things واتە شتێکی قۆڕی بێمانایان، شتێکەوە بێمانایەت و بەلاش دەیکەی. مهم مەبەستی فیل سپێنسەری چ بوو؟ مەبەستی فیل سپێنسەری ئەوە بوو کەوا لە PlayStation 4 لە نەوەی ڕابردوو سۆنی عقدێکی گەورە لەگەڵ Call of Duty کردبوو، هەموو جارێ mode ێکی یاریەکە یان skin ێکی یاریەکە یان شتێکی یاریەکەیان exclusive دەکرد، تایبەت دەبوو gamer انی PlayStation ی کە لە شوێنی دیکە بەردەست نەبوو، کە ئەوە gamer انی Xbox ی زیاتر تووڕە کرد بوو، وای لە gamer انی Xbox کردێ بەحساب کەوا بێن PlayStation بکڕن، لەبەرەوەی ئەو شتە تایبەت بووە بە شێوەیە لە شێوەکان لە بۆ PlayStation یاخود mode ێک بەردەست بوو لە PlayStation. جا پێش PlayStation 4 و Xbox 1، لە سەردەمی Xbox 360 و PlayStation 3 هەمان شتیان دەکرد. Xbox ئەو وەختی Xbox مافی ڕیکلامکردن و شتەکانی Call of Duty وەرگرت بوو، بە شێ لە شێوەکان هەندێک شتی تایبەتیان دەکرد تایبەت بە gamer انی Xbox 360. PlayStation لە PlayStation 4 بی کرد، Xbox لە Xbox 360 بی کرد. ئێستاش فیل سپێنسەر دەڵێ مۆشتە قۆرانە نەکەین، مەقصدی PlayStation. بەس مهم زۆر زۆر خۆش بوو کە فیل سپێنسەر قسە کرد، بەس زۆری نەبرد، سەرۆکی پێشووی PlayStation ی وەڵامێکی توندی فیل سپێنسەری لە تویتەر دایەوە، کە ڤیدیۆی فیل سپێنسەریان دانایە کە دەڵێ مە شتانە ناکەین. ئەوە وەڵامەکەیتی کەسێکەوە ئاوی دەدەوە کە جێ لەو شتە دەبی ئاوەکە لە دەوی دەردەپەڕێ، وەکو وایە باس دەکەیت و پێشترت شوانە بووی، ئەمیش وابم، هەمومان واینە، بزنسەکە وایە. بەس مهم شتێک سەرنجڕاکێش بوو، خۆش بوو، وتم باجتە. دەنگۆیەکان زیاتر و زیاتر دەبن لەسەر هاتنی Halo ی PlayStation 5 و قسەکان ڕۆژ بە ڕۆژ زیاتر دەبن و دەڵێن Halo ی نوێیەکە کە دێتە سەر PlayStation 5 زیاتر Halo یەکە کەوا بەشی یەکەم و remake کرایتەوە بە شێرە شێوەکان. پێم وایە okay، remake کردنەوەی Halo ی نازانم پێویستە یان خود پێویست نییە، بەڵام حەز دەکەم پێویست نەبی، لەبەرەوەی خۆی بەش یەکەم remaster کراتەوە، تەنها ئەوەی port کردن سەر PlayStation ی. بەڵام لەوانەشە Xbox بیەوێت دووبارە marketing ێکی نوێ لە بۆ یاریەکە بکاتەوە بە شێوە شێوەکان، تاوەکو gamer ێکی نوێ بخاتە ناو جیهانی Halo ی، کە پێم وایە شتێکی باش دەکات لە هەمان کاتدا. چاوەڕێنێکەوە کەی بزانین ئاشا دەکرێت Halo بێت سە PlayStation ی. بەڵام من کاتێک Halo بێت سە PlayStation ی، هەموو یاریەکانی Xbox دێنە سەر PlayStation 5. و لە کۆنفرانسی Xbox ی زۆر باسی یاریمان کرد، بەڵام لەبیر نەکەن هاوڕێیان، بەشێکی زۆری ئەو یاریانەش دێنە سەر PlayStation ی. بۆ نمونە ئەوە لیستەکەیە کە ئەو یاریانەی لە یاخود ئەو شتانەی کەەوە لە کۆنفرانسی Xbox ی عرضکران، بۆ منە Call of Duty ە، Doom، Dragon Age ە، DLC ەکەی Fallout ە، Expedition ە، Metal Gear ە، Sea of Thieves ە، Flintlock ە، Diablo یە، Gold Road ە، Life Strange ە، Mecha Break ە، ووهانگ ووچانگە، Atomfall ە لەگە Assassin. تقریبا بەشەشی زۆری یاریەکانی Xbox یش، بەشەکی زۆری ئەو یارانە لە Xbox ی عرض کران لە کۆنفرانسی Xbox دێنێسە PlayStation 5. بۆش ئاگدار بن، چونکە دەزانم هەندێکتان هەیە تەنیا باسی گوێ لە خبرەکانی PlayStation دەگرن، بۆیە وتم ئاگدار بن ئەو یاریانەش دێنە سەر PlayStation ی لە لەم هەفتەیە مقابلەیەکی سەرنجڕاکێشم بینی لە مابینی دوو کەس لە ناو جیهانی PlayStation ی، ئەویش مارک سرنی بۆ ئەندازیاری PlayStation 5. مارک سرنی و کەسێکەوە PlayStation 5 چۆن دەڵێ دروست کردیە، ئەندازیارەکە، architect ە. So لە مقابلەیەکی نوێیدا باسی دروستکردنی console و شتانە دەکات، قسەی سەرنجڕاکێشی کرد کە بۆ هەواڵ لە میدیاکان، ئەویشەوە بوو وتی ئێستا دروستکردنی console کاتێکی کەمتری پێدەچی لەوەی کەوا یاریەک دروست بکرێت. واتە چی؟ واتە ئێمە دەتوانین PlayStation 6 دروست بکەین، کەچی هێشتا God of War ی مسڕ نامینن. نەنگۆ ڕێگەوە قسەکەتی، لەبەرەوەی ئەگە یاریەک ئێستا بستە بەرەمێنان، ئێستا بە 2024 بستە بەرەمێنان، حسابی خۆت بکە 5 ساڵ 6 ساڵ دەخایەنێ، واتە 2025، 26، 27، 28، 29، 30، 2030 یاریەکە بڵاو دەکرێتەوە، واتە لەسەر PlayStation 6 بڵاو دەکرێتەوە. واتە مارک سەرنی دەڵێت سۆنی console ێک زووتر دروست دەکا لەوەی کە یاریەک زووتر دروست بکە. مەقصدی قسەکەشی ئەوەی زیاتر ئەوان دەیانەوێ. یاریەکان بە شێوەیەک زەبەلاحبی بمینێتەوە کۆپی زۆر کە بەڕاستی من تۆزە گوانی بەڕاستی زۆر زۆر بێزارم لە PlayStation ی لەو سیاستە نوێی PlayStation کە ئەنجامی دەدا، ئەویش ئەوەیەکەوە باسی یاریەکان ناکات تا ئەو کاتێک کە یاریەکە ئامادەیە بڵاو بکرێتەوە، کە بەسەرێک باشە، بەڵام بەعام hype دروست ناکە، هەواداری نوێ دروست ناکە، gamer ان حەماس ناکە، حەماست نادات. ئێستا کەس بۆ کەس حەماستێکی پێوەیەکەوە دەزانیت چ یاریەک دێ لە بۆ 2024، 25، 26، تەنانەت 27 تقریبا دەزانین، بەڵام PlayStation جگە لە Wolverine ی ئێستا حالین هیچ یاری دیکەی عرض نەکردێ کە نازانین چ دێ. بێگومان دەزانین یاری لە بەرەمێنانە، بەڵام نازانین چ دێ. جا قسەکەی Mark Cerny لێرە ئەوەیە کەوا بەرەمێنانی یاری کاتێکی زۆر زیاتری پێدەچی لەوەی کەوا نەوەیەکی دیکەی console دروست بکەین. بەڵام یاریەکەوا من خۆم زۆر زۆر چاوەڕێمە و لە ڕۆژ یەکەمیش دەیکەم و پارەی تەواویشی پێدەدەم، لەبەرەوەی God damn it ئەوە یاریە پێی دەوترێ video game کە چێژ وەرگرتنە، ئەویش یاری Astro Bot ە. جا لەم هەفتەیە چەندین کەسی جیاواز دەستیان بە یاریەکە گەیشت و یاریەکەیان تاقیکردەوە لە Summer Game Fest ی. پێم وابی بە شێوەی demo یاریەکە بەردەست خرابوو بۆ کەسانی کە حەز دەکەن تاقیکەنەوە. جا بەگشتی ئەو کەسانی کردیان دەڵێن یاریەکی زۆر زۆر چێژبەخشە، زۆر زۆر بناوازەیە و پێیان وایە کە ئەوە Super Mario ی PlayStation ە. Super Mario مان هەیە لە بۆ نیشتنوی کە چەند بەناوبانگە، هەموو پێیان وایە ئەوە Super Mario PlayStation ە. جا Team Asobi دەڵێن پێیان وانییە کەوا کێشەیەک دروست بێ کاتێکەوە یاری Astro Bot دوور بخەنەوە لە PlayStation ی. مەقصدی PlayStation، PlayStation 5 ئەو نیە، بەڵکو مەقصدی ئەوەیە کەوا هەم Astro Bot زیاتر کللتوری PlayStation و کارکتەرەکانی PlayStation شتانە، دەتوانن Astro Bot ی بنن جیهانێکی دیکە کەوا PlayStation تێدا نییە، بابەتی PlayStation تێدا نییە و باسی چیرۆکەش جیاواز بکەن. واتە دەتوانن بیکەنە یاریێکی تەواو جیاواز لەوەی کە یاریەک بی تەنیا باسی PlayStation ی بکە یاخود مێژووی PlayStation ی بکە، God of War ی تێدا بیۆشتارە. بەس مهم پێم وابێ دانانی Kratos و دانانی Nathan Drake و Aloy و ئەوشتانە لە یاری Astro Bot marketing ێکی گەورەی لە بۆ یاریەکەی تاوەکو بناسرێ، بەڵام لە پێم وایە ئەو یاریە داهاتوێکی گەشی هەیە بەڕاستی، چونکە زۆر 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 سەرنجڕاکێش دیارە. Okay، بینە سەر هەواڵی یاریەکان. Rockstar بە فەرمی کار لەسەر port ی Red Dead 1 دەکات لە بۆ PC، 100% ئەوەی دەزانین، بەڵام کەی بڵاو دەکرێتەوە نازانین. قەبارەی یاریەکە ئاشکراکرێکە تقریبا 10 گیگابایتە و کاتێک کە install دەکەی 10 گیگابایتە، کە download ش دەکەی 9.7 گیگابایتە، کە لەوانەیە من پێم وابی تا کۆتایی ئەم ساڵ 100%، تا کۆتایی ئەم ساڵیش نە، لەوانەیە تا 3 مانگی دیکە یاری Red Dead Redemption 1 لەسەر PC بڵاو بکرێتەوە. لەوانەیە باوەڕ نەکەم، بەڵام تاوەکو ئێستا بەشی یەکەمی Red Dead لەلایەن Rockstar ەوە لەسەر PC بڵاو نەکرێتەوە. بینە پێش چاوتن، تاوەکو ئێستا بەشی یەکەمی Red Dead لەسەر PC بەردەست نییە. یاریەکەوە ملیۆنان و ملیۆنان و ملیۆنان و ملیۆنان کۆپی لێ دەفرۆشێ، Rockstar مەجای نییە، یان تەمبەڵە، یان Take-Two نایەوێ، یان نایانەوێ پارەی لەسەر بکەن. Come on man، Take-Two لەوانەیە خراپترین بڵاوکەرەوەی یاری بیت لە مێژوو دەکە تاوەکو ئێستا زانی بێتم. بۆ نمونە Red Dead Redemption 2 تاوەکو ئێستا update ی 60 frame ی لەسەر Xbox Series و PlayStation 5 نییە. خراپترین بڵاوکەرەوە لە مێژوودا Take-Two ە. بەڕاستی لەوانەیە باشترین ستودیۆ Rockstar بی، بەڵام خراپترین بڵاوکەرەوە یاری Take-Two ە، چونکە Take-Two ئەگەر زیاتر لە ملیارێک دۆلار کۆنەکەنەوە لە شتێک، شتەکە ناکەن. 100 میلیۆن دلار چێ نامانەوێت، 50 میلیۆن دلار چێ نامانەوێت. کاکە، مەسەلەکە پارە نییە. ئەدی هەوادارانی خۆت ئێستا بۆ نمونە یاری Red Dead Redemption 2 باوەڕتان هەبی بکرێتە 60 frame، gamer ێکی یەکجار زۆر ئامادەی 10 دلار 5 دلاری پێ بدە. بەخۆشمەوە ئامادەم 20 دلاری پێ بدەم تەنیا بیکەنە 60 frame تاوەکو چەند جاری کە ژیارەکە تەواو بکەین، بەڵام بێعقڵن، بە تایبەتی Take-Two. Okay، کۆنفرانسی Ubisoft Forward یش ئەنجام درا لەو هەفتەیە. با باسی یاریەکانی Ubisoft Forward یش بکەم کەوا چەند یاریی تێدا بوو، چەند یاریش تێدا بوو بەڕاستی، بەڵام Assassin's Creed Shadows ی بکەم. Okay، Assassin's Creed Shadows بەڕاستی gameplay ەکەی هیچ جوان دیار نەبوو. لەوانەیە کێشەیەکیان هەبوو بی لە record ی ڤیدیۆکە، کە پێم سەیرە نابی Ubisoft کێشە لە record ی ڤیدیۆکەی، بەڵام تێناگەم لەبەرچ ئەو یاریە گرافیکی بەو شێوازەیە. گرافیک جوانە، okay، بەس ئەنیمەیشن جوان نییە، واتە execute ەکەی جوان نییە. واتە کاتێک کە مەسەرەن گراف کە وەکو وێنە تەمشای گرافیکی بکەین جوانە، بەڵام کاتێک کارکتەرەکە دەجوڵێنی، حرەکە و دیمەنی جیهانەکە لەگەڵ کارکتەرەکە تو زۆر جوان نییە. و لە هەمان کاتیشدا سەیری UI ەکەی بکەن. یعنی پێم سەیرە Ubisoft بۆ زەبەلاحەتی خۆی کە چەندین ساڵە یاری جیهانی کراوە دروست دەکە، هاتیە ڕێک طبق الأصل copy paste ی Ghost of Tsushima ی وەرگرتیە، کە پێم وایە شتێکی هەڵەیەکی گەورەیە، لەبەرەوەی ئامن دەمزانی یاری مەسەلەن Assassin's Creed Shadows زۆر شتی لە Ghost of Tsushima ی دەچی. بەڵام یوبیسۆفت ئەتو زۆر لە Ghost of Tsushima ی گەورەتری، ئەتو پێشتر یاری تایبەتی جیاوازی، ئەتو یاریەکانی تو جیهانی کراوەن پێشەوەی Ghost of Tsushima هەر هەبی، لۆ هەمان شت دووبارە دەکەیتەوە؟ سەیری خوارەوە بکەن، سەیر لاتەنیش بکەن، تەنانەت gameplay کەشی زۆر لەوی نزیکە کە دەیانتانی gameplay کەی وەکو Assassin's Creed Origins لێ بکەن، بەڵام وەکو Origins یان لێ نەکردی، وەکو Ghost of Tsushima لێ کردەکە. Okay، Ghost of Tsushima زۆر زۆر سەرکەوتووە، بەڵام ئێمە Ghost of Tsushima مان کردیە، من کردیتم. من ئامادەنیم Assassin's Creed Shadows ی 100 سەعات لە ناو بەسەر ببەم کە یاریەک بی هەمان شتی Ghost of Tsushima بی بەر کردیتم. بەڵام ئەو شتی کە جیاوازە لە Assassin's Creed Shadows بێگومان چیڕۆک و دوو کاراکتەرەکەیە کە کاراکتەر یەکەممان بە ناوی ناوەیە، ناوەیە تقریبا لایەنێ stealth ی یاریەکەیە کە بە شێوەی ئەویان سەرنجڕاکێشترە. بە ڕای من زۆر زۆر سەرنجڕاکێشە، دەتوانی بە تاریکی بە شێوەی stealth بە حرەکەی جیاواز و جوان وشتانە کارکتەرەکان ناو بڵام یاسوکی بە شێوەیەکی نێرکرانە بەناو دەکەویتن، کارکتەرەکان بە شتە گەوری خۆی ناو دەبە. زۆر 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 بەڕاستی نازانم. Okay، ناتوانم بڵێم زۆر سەرنجڕاکی شایمە بەڕاستی، یعنی ئامادەم ئەو یاریە بکەم لە ڕۆژی یەکەم لەبەرەوەی ژاپۆنە، کەیفم بە ژاپۆن دێ، کەیفم بە assassin ی دێ، لە هەمان کاتیش دێت یعنی گومانم زۆر زۆر لەو یاریە. Okay، بەس نازم ئەنگۆ بۆچوونی خۆتان بڵێم بەڕاستی لە comment. نازم ئەنگۆ تا چەند چاوەڕوانی ئەو یاری نەچکە. گرافیک جوانە، gameplay جوان نییە، ینی زۆریش سوپایمە بە یوبیسۆفتی لە ماوەی چەند ساڵی ڕابردوو. یاریەکە بڕیاریشە لە 15 11 بڵاو بکرێتەوە. بەڵام یاریشی دیکە یوبیسۆفتی کەوا بەڕاستی من چاوەڕانیمە و پێم وایە یەکێکە لەو یاریانەیەکەوە زۆر متعە و خۆش دیارە، ئەویش بێگومان یاری Star Wars Outlaws ە. تەمشا gameplay کەی بینیمان، بە هەمان شێوە گرافیکەکەی okay دیارە، یعنی شتێک نییە کە بڵێم بە حیاتی نەکرا بێشتانە. بەس بەڕاستی ئەگەر یاریەکانی ئەگەر یاری Star Wars ت کردبی، ئەگەر ینی چۆن دەڵێ نازم پێتان بڵێم، ئەگەر یاری Star Wars ت کردبی، ئەگەر جیهانی Star Wars بناسی، دەزانی کەوا ئەو یاریە زۆر زۆر چێژ دیارە. وارە شتێکی زۆر سەرنجڕاکێشیان هەیە لە ستایلی ئەو یاری، ئەویش ئەوەیەکەوە هاوشێوەی GTA 6، هاوشێوەی GTA شتێکیان هەیە، پۆلیسیان هەیە، ئەگەر پێنج نەجمە بە دوات کەوی دەبتە شتێکی دیکە. ینی مەسەرەن لە نەجمە یەکەم، لە ئەستێری یەکەم جۆرە پۆلیسێک بە دوو دەکەوی یاخود جۆرە سەربازێکی Empire بە دوو دەکەوی، لە ئەستێری دۆ نەبێتە شتێکی دیکە، لە ئەستێری سێ دەبێتە شتێکی دیکە، لەوانەیە لە ئەستێری پێنجەم بێتە شتێکی زۆر زۆر خراپ. هەرسەن نایەوە شتە خراپەکە چیە، بەڵام بێگومان دەزانین چیکەوە، لەوانەیە Darth Vader بی کە ئەستشی یەکجار سەنجان شەرە جیانی Star Wars. واروا بەڕاستی و یاریە زۆر جوان دیارە لەبەرەوەی ماتۆڕ لێ دەخوڕی، بە پیادە دەڕۆی، شەڕی دەستە و یەخە دەکەی، شەڕی چەک دەکەی، شەڕی ئاسمان دەکەی، وەروە بگومان شەڕی گەلە ئەستێرەش دەکەی کە لە دەرەوەی هەسارەی بە فڕۆکە دەفڕی و یەکسەریش لەسەر لە جیهانەوە دەنیشیە سەر هەسارەکە، کە یاریی وەکو Starfield ی کە تەنیا و تەنیا ئەوە کاری بوو بیکە نەیکردی، یوبیسۆفت کردیتی. چامان لە یوبیسۆفت یا ڕۆشتەمان بکەن زۆر سەیرە. بەس مهم بەڕاستی Star Wars Outlaws دەڵێم عافی یوبیسۆفت شتێکیان کردیە. Okay، ڕۆژی یەکەم ئامادەمە، لە مانگی هەشتیش بڵاو دەکرێتەوە. DLC ێک لە مانگی داهاتوو لە بۆ یاری Avatar Frontiers of Pandora بڵاو دەکرێتەوە، یاریێکەوە یوبیسۆفت یەک ڕۆژ ڕکلامی لە بۆ نەکردیە، یاریێکەوە کەس نازانی بڵاویش کرایتەوە. لەوانەیە ئەمە بزانین چکە زۆر باسی یاریەکان دەکەین، بەڵام خەڵکی ئاسایی کەس نازانێت یاری هەر هەشە، لەبەرەوەی هیچ marketing ێک لە بۆ یاری نەکرا بەڕاستی. و یاریی زۆر زۆر خۆشە، من لەسەر Xbox هەمە و کردیشم و زۆریشم بڕیا. یاریی زۆر زۆر خۆشە، ڕاستە بە Far Cry ئەڤەتاری دەچی، بەڵام زۆر زۆر جوان دیارە. و DLC نوێکەش بەناوی The Skybreaker ەکە بڕیارە لە مانگی داهاتوو بڵاو بکرێتەوە. وەرزی یەکەمی XDefiant ئاشکرا کرا بە فەرمی و چەندین شتی جیاوازشی لە بە بڵاو دەکرێتەوە، بڕیار لە مانگی 7 بەردەست بێ. یاریێکی کۆنی PlayStation 2 دووبارە remaster دەکرێتەوە بە quality 4K تاوەکو 120 frame، ئەویش یاری The Thing ە کە لەسەر فیلمی The Thing دروست کرا کە یەکێکە لە فیلمە زۆر ناوازەکان، بەڵام قەت یاریەکەم نەکردیە، بۆیە هیوادارم یاریەکەشی بەقەدەر فیلمەکەی ناوازە بێ. یاری زیاتری Resident Evil دێتە سەر ئایفۆن و ئایپاد و ماک بۆ فەرمی. کاپکۆم بە فەرمی ڕایگەیاند کەوا یاری Resident Evil ی هەفتیش دێتە سەر ئایفۆن و ئایپاد و ماک و یاریەکانی دیکەی Resident Evil دێنە سەر ئایفۆن و ئایپاد و ماک، کە ئایفۆن 15 بەسەرەوە پێم وابی شمولیان دەکەم، یان 14 بەسەرەوە یان 15 بەسەرەوە، شتێکی وایە کە زۆر زۆر ناوازەنە. بەڕاستی ببینی یاریی واز زەبەلاحی گەورە لەسەر موبایلی بکەین. خۆشەویستانم، زۆر سپاس بۆ بینینی ئەم ئەڵقەی پرۆگرامی 01 ژیری. چاوتان ماچ دەکەم تا ئەڵقەی داهاتوو، بەخوای گەورەتان سپێرم، خوداتان لەگەڵ.